سەرتا بەناوی خوا ئێمە وەک خوێندکارانی زانكۆی هەڵەبجە گردبوونەوەیەکمان سازە ئەمڕۆ مەبەستی جیاتیکردنی و بڕیارێکە حکوومەتی هەرێمی کوردستان سەبارەت بە پێدانی بڕێک پاچ بە 100,000 لە خوێندکارانی بەشە ناوخۆیی. ئێمە وەکو خوێندکاران دووپاتیەکەینەوە کە بەیت شێوەیەک ئامادەیگیمان تێدا نییە بۆ ئەوەی کە ئەو بڕەبین، چونکە خوێندکاران نخڕۆی قەیرانێکی دارایی بوونە. کەس توانێەوەی نییە کاو بڕەپارێ بدا. خوێندکاران لە قەیرانێکی داراییان کە ژیانیان تا ڕادەیەکی یەکجار زۆر کەوتۆتە ناخۆشیەوە. بۆ ئێمە بەردەوام بین لەسەرم گردبوونەوەمان هەتاکو داوە ڕەواکانی خۆمان دەگاتە ئامانج. حکوومەت چەندێک بەردەوام بێت ئێمەش دوۆنە بەردەوام بین. هەموو کارێک کاردانەوەی هەیە، خوێندکارانیش کاردانەوەیان نەبێت. تا حکوومەت بەم شێوە بێت ئێمەش بە هەمان شێوە بێگومان، چونکە هیچ لە توانامانانە کە لە توانامانە نەبوو ئێمە چی بکەین. حکوومەت ئەتوانێت باج و سەرانە لە کۆمپانیەکان سەنێ، نەک لە خوێندکارانەی کە هەژارن. ئەو خوێندکارانەی کە لەم زانكۆیان زۆربەی لە هێڵی هەژاریایە بەڕاستی بەداخۆ بە حکوومەت. سەرەتا بەخێر هاتنتان دەکەم. ئێمە ئەمڕۆ و خوێندکارانی زانكۆی هەڵەبجە کۆبوونێتەوە دژی ئەو بڕیارە حکوومەت لە بەرامبەر وەرگرتنی 100,000 لەلایەن خوێندکارانەوە کە ئێمە توانای ئەومان نییە بەڕاستی بیدەین. ئەگەر لە سەرەتای ساڵە و لایەن وەرگرتمێنە دەمانگوت دەبێتە هۆکارێک یاخود چارەسەرێک بۆ چارەسەرکردنی کێشە و گریفتەکانی هەم داخلی و هەم زانكۆشمان. بەڵام ئێستا ساڵ تەواو بوو، ساڵێکی پڕ ناخۆشی و کێشە و گرفتمان نەبوونی گاز و غازمان بەڕێ کرد بە سەرما، نەبوونی سبلیتی گەرم، نەبوونی ئاوی گەرم لە پاشتی ئێستا کە ساڵێک تەواو بۆ لێمان وەرئەگرن. بەڕاستی ئەوەش معقول نییە کە ئەڵێن ئەگەر ئەو 100,000 نەی ئێمە لەکوێمان بوونیە بیشماندا نەستێدارە نایدێن ئەو 100,000 لەبەرەوەی نیمانە تاواکو بێین. و ئەڵێن ئەگەر نەشێن لە بەرامبەر ئەوەیە ئێمە ئەگەر نەیەن ئەوە بەڕوانامەتان پێ نادەین و ئەوەیشی بکەوتە خولی دووەمەوە ئەبێت 25,000 بات بۆ هەر دەرسێک کە تیاکەوتووە و ئەستۆپاکی داخلیشمان پێ نادەن. ئێمەش ئەمڕۆ گردبوونەتەوە دژی ئەو بڕیارە نازانم بڵم چی، بەڕاستی نازانم، چونکە قەیرانی دارایی کێشە نازانم بڵم ئەوە چارەسەری چیە بێت. ئەو حکومەت خۆی بێ پرسیار ئەتوانێت موچەی فەرمانبەرەکان و باوکو و کەسوکارمان بات تاوەکو ئێمەش ئەو پارەی بێنێ. بەڵام ئەو تاوەکو ئێستا من 2 ساڵە خوێندکاری مەرحەلە دوی بنەماکانی ئاینم تا ئێستا نەک هەر من هیچ مەرحەلە دووەکان هیچ دەرماڵەیەکیان وەرنەگرتووە لە حکومەت لە بەرامبەر لە خوێندناکەمان. نازانم لەکوێی بهێنین. دەستان خۆش بێ. بەناوی خوای گەورە میهرەبان، ئێمە وەکو خوێندکارانی زانكۆی هەڵەبجە ناڕەزایی خۆمان دەرەبڕین لە بەرامبەر ئەم زوڵمەی کە وەزارەتی خوێندنی باڵا دەرحەق بە خوێندکارانی دەکات بە داواکردنی 100,000 باج لە خوێندکارانی بەشە ناوخۆیەکان. بۆیە ئێمە لێرەوە ڕای دەگەێنین لەبری ئەوەی کە حکوومەت هاوکاری خوێندکاران بواە بە پێدانی دەرماڵەکانیان بەم 100,000 دینار باجە ئەرکی سەرشارمانی هێندەی تر قورسکردن کردووە. با حکوومەت لەبری باج لەسەر ئێمە باج بخاتە سەر ئەو هەزاران کۆمپانیا حیزبیانەی کە دەستیان خسۆتە بنیقاقای هاونیشتمانانی هەرێم. بۆیە ئێمە لێرەوە ڕای دەگەێنین کە ئێمە بە هیچ شێوازێک ئامادە نین بە پێدانی ئەو بڕە پارەی کە بریتیە لە 100,000 دینار باج لەسەر خوێندکاران. بەسپاسەوە خوێندکار مادی فەتاح، خوێندکاری زانكۆی هەڵەبجە. هەمان جێمە لەم خۆپیشاندانە بۆی نەدانی 100,000ەکە کە لەلایەن خوێندنی باڵاوە داوا کراوە لە زانكۆکەمان کە بیدەین بە بەشە ناوخۆیەکان کە بەشە ناوخۆیەکان ئینشاڵڵا ئەو بڕەپارەیە بۆ ئێمە نیە تا ئێستا نازانێ ئەو 100,000 بۆچی داوا ئەکرێت. خوێندکاران کومانیوایان لێ دروست بووە 100,000 لە پای چی بدەین و ئێمە زیاتر بۆ خۆپیشاندانەکانیشمانەکەین دەڵێن ئستۆپاکیتان پێتان نادەین ئیمزاتان بۆ ناکەین تا ئەو 100,000 نەدەین. ئێمەش وەکو خوێندکارانی زانكۆی هەڵەبجە هیچ خوێندکارێک لە دەسەڵاتیان نییە
نییە ئەو 100,000 بدا خوێندکارمان هەیە 3 مانگە نەڕۆشتەوە لە زانکۆ لە داخلی کەوتووە لەبەر خاتریەوەی پارەی ڕێگەی هاتوچۆی پێ نییە خوێندکارمان هەیە 10,000 پێمەوە بەس بۆ ڕێگەی هاتوچۆ لەکان ئیمتحانەکان بڕاتەوە ئەم زوڵمە تاکەی خوێندکاران قبوڵی ناکەن دەڵێن نمرەکانیشمان ناوێت تەنها لەبەر خاتری نەدانی 100,000ەکە بۆ ئێستەمە داواکارەکانی خۆمان سوورین و بە نەدانی 100,000ەکە هیوادارم نەگاتەوە ئاستە هیوادارم هەموو خوێندکاران یەکدەنگ بن ئەگەر هەموو خوێندکاران یەکدەنگ بن و ئەو بڕەپارەیە نەدەن دڵنیا بن وەزارەتی خوێندنی وڵا ناتوانێت لە خوێندکارانی وەرگێ بەڵام هیوادارم خوێندکاران وەکو مامۆستای نەکەن و لە نوێی ڕێگادا ڕێگە چۆڵ نەکەن بۆ ئەم حکوومەتە ئەو پارەیە بدەن ئێمە هیواداری خوێندکاران 100,000 نەدەن و هەتا پێشمانەڵێ ئەو 100,000 بۆ چییە بەشە ناوخۆیەکەمان ئەڵێ بۆ بەشە ناوخۆیی نییە هیچ لە هیچ کەم و کوردێکمان کەم نییە نایمە نازانین بۆ مامۆستایانە بۆ چیانە کەسێک هاتوو بۆ لەمان ئەڵێ لە ساڵ هەفتای بۆ مامۆستایانە مامۆستا بۆ چیانە بۆچی پارە لە حکوومەت خۆی پارەکەیان نادا ئێمەش دایک و باوکمان فەرمانبەرە حکوومەت پارە نەدا بە دایک و باوکی ئێمە چۆن بیدەین بەمان و حکوومانێکی ترشمان لای دروست بووم ئەڵێ هەر خوێندکارە بکەوێتە وەرزی دووەمەوە لە بەرامبەر 25,000 لێستێنێ بۆ هەر محاضەرەیەک ئێمەش زیاتر بۆ ئەمە هاتوین 100,000ەکەم نەیەڵین ئەگە 100,000ەکە نەکرێ 25,000ەکەش ناکات دڵنیا بم ئەگە 100,000ەکە بکرێ 25,000ەکەشمان بەسەر ساقی بێتەوە بەڵام ئێمە هەوڵەدەین کە ئەو 100,000مان بەسەر نەسپێنێرێ سەرەتای ئەمە دەستخۆشی لە ئێوەی ڕاگەیانکانەکەی کە هاتوون بە هاوسۆزی و هاوخەمی بەرامبەرم خوێندکارانەی کە هەندێک گرفتیان هەیە ڕوبەڕووی حکوومەتیەکەنەوە من وەکو خۆم لەو معاناتان نیم کاوان لەو معاناتان من خۆم لە داخلی نیم ئەو پارە من ناگرێتەوە بەڵام من وەکو هاوسۆزیەک بۆ هاوڕێکانم من تعجب دەکەم لەو حکوومەتەی کە پارەی باوکی نەیەوە بەڵام داوا لە کوڕەکەیەکاڵێ پارەم بۆ بێنێ من تعجب دەکەم ئەی حکوومەت ئەو پارێک ئەو کوڕە لە شوێ پیاکە لە شوێ بیهێنێ کوڕێک خوێندکارێکە لە داخلی لەم سەری شار لەو سەری شار لە دەرەوە لە شوێنە دوورەکانە هاتووەتە لە پرۆسەی خوێندن هاتووە وەرگیراوە لەم زانکۆیە تۆ لە بای هەمووی وەکو چۆن ئەڵێ تەڵەنانەوە لە کۆتایی ساڵە ئەڵێ من ئەستۆپاکی نایەم بە تۆ بەبێ تۆ پارەی 100,000م بیتێ ئەمە هەروەکو تەڵەیەکە بەڵام نەمدیوە باوکێک تەڵە بۆ کوڕەکانی دانێت بەڕاستی من ینی دەسەوسان وەسام لە بەردەمەوە ئەو بۆچوونەیە یعنی بە زۆر تۆ بە زۆر بزانی بە وەزعی میلەتەکەت تۆ بزانی بۆ شێوەیە ڕوبەڕووی ئەو وەزع و کردووە تۆ خۆش باژی قورسری بخیتە سەر من بەڕاستی هەندێک معانات لە ناو خوێندکارانم لە ناو هاوڕێکانی خۆمام من معاناتی ئەو منیانە نایێرە ئەگینا من ئێستا نەمەتوانین لێرا بۆسم بەڵام ئەو ناڕەحەتی کە لە دەرونی ئەوانایە من نەمتوانی بڕۆمەوە وتمەوێ بەژاری بکەم بەڕاستی من زۆر ڕەخنەمەیە لەو حکوومەتەی کە ناتوانێت میلەتەکەی بەڕێک و پێکی بەڕێوە بەرێ خوێندکارانی بەشە ناوخۆیی زانکۆی هەڵەبجە گردبوونەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا و دژی بڕیارەکەی حکوومەتی هەرێمی کوردستان کە خوێندنی باڵا بڕیاری داوە لە خوێندکارانی بەشە ناوخۆیی پڕی 100,000 دینار وەرگێت ئەمەش گردبوونەوەی ناڕەزایی خوێندکارانی بەدوای خۆی داهێنا خوێندکارێک ئاماژەی بەوەدا ماوەی 3 مانگە نەچوومەتەوە بەردەم ماڵی باوکم لەبەر نەبوونی لەبەر هەژاری لەبەر بێپارەیی ئێستا من چۆن بتوانم بڕی 100,000 دابین کەم بۆ حکوومەتی هەرێم خوێندکارێکی ئاماژەی بەوەدا حکوومەت بە موچە و بە مەعاش بە باوکمان ئێمەش بڕەپارەی پێ دەدەین بەرهەم کەمال کەناڵی هەڵەبجە زانکۆی هەڵەبجە ئەمڕۆ لە دیوانی پارێزگای هەڵەبجە پێشوازی گەرممان کرد لە بەڕێز فرانک بیکەر سەفیری وڵاتی ریتانیا کە لە بەغداد تشریفی هێنابوو بۆ پارێزگاکەمان دیارە ئێمە لە کۆبوونەی تایبەتی خۆمانە لە دیوانی پارێزگا باسی مێژوویەکی دوور و درێژی وڵاتی خۆمان و کوردستان و بەلئەخەس هەڵەبجەمان کرد لەگەڵ یانە کە لە سەردەمانی توانین لە ساڵی 1990 تاوەکو 25 کۆمەڵی هاوکاری و هاوکۆمەچیمان لەگەڵیانە هەبووە و باسی ئەومان کرد کە لە پرۆسەی ئازادی عێراق تاوان دەور و تەسیرات و دەورێکی کاریگەریان هەبووە لە ڕووخاندنی ڕژێمی بەعسا و هەڵەبجەش هۆکارێک بوو بۆ لەناوبردنی ئەو ڕژێمە فاشیستەی کە هەبووە لە وڵاتەیە و داوامان لە جەنابی سەفیر کرد کە وەکو چۆن کە کۆمەک و هاوکاریان بۆ
هەموو وڵاتانی چواردەورەیە هەڵەبجێش یەکێکە لەو شارانەی کە تازە بۆتە پارێزگا ئەم حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کوردستانیش بۆ خەرەبوویەکی معنەوی ئەم پارێزگایان دروست کردووە و داوامان کرد ئێستا کە لەم قەیرانە داراییە هەن و ئەو هاو کۆمەکی و هاوکاری و ئەو ڕێکخراوانەی کە لە وڵاتانی جۆرا و جۆراوە بەتایبەتی لە عێراق و لە هەرێمی کوردستانی هەیانە داوامان لە جەنابی سەفیر کرد کە هەموو ئەو ڕێکخراوانە و هەموو ئەو ڕێکخراوە کۆمەڵبەخشانە ڕەوانەی پارێزگای هەڵەبجەش بکا بۆی کە هەم خەبرەکەی و هەم پارێزگاکەش سوودمەند بێلی و باسی ئەوەشمان کرد کە ئێمە لە دوای 29 ساڵ دەراوێشتەی کۆمەڵی بابەتی و تەکمیلەی قسەکانی تریشمان لە دوای پرس کۆنفرانسەکە ئێمە زیاتر قسە لەو بارەوەکەین کە مۆزوعێکی نابارانکردن و نەخۆشی بەرکەوتێکی کیمیایی و فەحسی DNA هەیەکەوە بڕیارەکە لە وڵاتی بەریتانیای بکرێت لەگەڵی باسیەکەین بۆی کە بتوانێت لای خوان و چه هاوکاریەک بۆ پێشبردننی کارەکانمان چی بێت ئێمە زۆر پێخۆشحاڵ بووین بە هاتنی جەنابیان و سوپاسیان دەکەین جارێکی تر ئێستاش بەڕێز فرانک بیکەر ئەگەر وتەیەکی بێت. Well, thank you very much, Governor, and it's very good to return to Halabja 20 years after I was last here. I have had very good conversations with His Excellency the Governor and with the Deputy Governor and others, and we have agreed to look to work together very closely in the future, especially in the areas of education. کۆبوونەوەی کە زۆر گرنگمان کرد لەگەڵ جنای پارێزگار و جنای وزیری پارێزگار و لەگەڵ لەسەر کۆمەڵە بواری جیا قسەمان کرد بە تایبەتی لە بواری پەروەردە. And in the areas of rebuilding infrastructure, developing infrastructure, rebuilding services, particularly around water and sewage and electricity, and across a broad spectrum of other issues. لە بوارەکانی ئاوادانکردنەوەی ژێرخانی ئاوی هەڵابجە و لە پرۆژەکان لە بواری ئاوەڕۆ و ئاو کارەبا. And I look forward very much to continuing to work closely with Halabja to strengthen the links between the new governorate of Halabja and the United Kingdom. And I'm also, of course, standing here today, we are reminded of the futility of conflict and of the evil that some people do to each other. And my government stands ready to help to continue the fight to try and identify those victims who remain unidentified from the appalling events of the 1980s. وزۆر خۆشحاڵە کە بتوانێت حکوومەتی بەرزانی بەردەوامی لە پەیوەندی لەگەڵ پارێزگای هەڵەبجە و هەروەها ئێستاش ئێمە لێرە ئامادەین لەم شوێنەکە سەرنجامی تاوانێکی زۆر گرتیش بە مرۆڤایەتێکە کە دیش بە خەڵکی هەڵەبجە کراوە و هەروەها خۆشحاڵە کە بتوانین هاوکار بین لە کەیسی مناڵانی ونبوو هەڵەبجە. So, as I say, we look forward to continuing to strengthen the relationship between the United Kingdom and the Governor of Halabja. Thank you very much. Well, I think what is important is for us to listen to what the people of Halabja want, to listen to the Governor and the Provincial Council and others, and find out from them exactly what the requirements are. And once we know what the requirements are, we can look to see how we can help. و دواتر ئێمە توانین لەڕێی ئەو پرۆژانێک بۆ ئێمە پێشنیاز دەکەن توانین ئیش لەسەر پرۆژانەکە. باشی دومی پرسیارەکەش بۆی کە Second part of Britania, as the UK government, you have experience with the referendum and the referendum. ئێستا ئەوان چه ئامۆژگارێکیان هەیە بۆ حکوومەتی government willing to do a referendum in 25th of September. What was your advice? Well, I think the British position has been very clear, and I have spoken to the Kurdish press before about this. لراستي موقف هەڵوێستی حکوومەتی بەریتانیا زۆر ئاشکرا و پێشتر بۆ ڕێگانەکان باس کردووە. We recognise the inalienable right of everybody around the world to be free and to decide on their own governments. وإما لقال وين كهرنا تويك آزاد بلا برادنا تارنسي خوي. And indeed, we recognise the right of the Iraqi people to do the same. But we do not believe, and I mean to make this very clear, we do not believe, the government of the United Kingdom does not believe that now is the right time to have a referendum for the Kurdish region. وخلق عراقي شو قومنا تبعين كم أما فاني بام ليستا أمل لو باوراني كيستا
کاتێکی باش بۆ پرۆژەی ڕفراندۆم. We believe that any referendum has to be agreed with Baghdad, just like when we had our Scottish referendum, it was agreed in Westminster, and the decision was taken in the British Parliament, not the Scottish Parliament, and the wording of the referendum was decided in the British Parliament, not in the Scottish Parliament. ولو باوەڕێم هەر پرۆژێکی ڕفراندۆم پێویستە لەگەڵ بەغدایە ڕێگەوتی لەسەر بکرێ وەکو یەکاو کردمان کە ڕاستەخۆ لەگەڵ حکوومەت لەندەنا ڕێگەوتن هەبوو بۆ ڕفراندۆمەکە نەگۆکوی کە لە باشووری لە پارلەمانی. These discussions have emerged that we would not be in favour of holding a referendum at this time, and that although we do not have a problem with holding a referendum at some stage, it has to be agreed with the government of Iraq in Baghdad. وزۆر باشکرا بەڕوونی ڕێی خۆمان دەڕی وەکوایان بە هیچ شێوەیەک لە کاتی ئێستا لەگەڵ ڕفراندۆم و لەسەر پرسی ڕاپرسی لە ئاستی لەم کاتە بەوەی کە لەگەڵ بێبێ ڕازامەنی حکوومەتی بەغدا. So that is our very clear position. I think that it's not clear to me that there were specific British companies who sold chemical weapons to Iraq. In fact, that would not have been the case because the chemical weapons were created here in Iraq. So I can't really answer that question because it isn't relevant, because it wouldn't have been, British companies would not have sold chemical weapons to Iraq, did not sell chemical weapons to Iraq. الان راستیا گازی کیمیایی لعراق دروست کراوە و بنەفرۆشاوە عێراقی دروستی کردووە و کۆمپانیای بەریتانیش بەشدار نەبووە لە فرۆشتنی ئەو هیچ کۆمپانیای بەریتانی بەشدار نەبووە لە فرۆشتنی ئەو جۆرە گازان لەبەرەوە هیچ ناتوانم هیچ قسەیەک لەو بارەوە بکەم. I'm sorry, but I don't think Sykes-Picot's got anything to do with the referendum. I don't think Sykes-Picot has anything to do with the referendum. Sykes-Picot did not draw the boundaries of the current Middle East. I mean, I think we need to be very clear about that. I think you need to be very clear of your history. And Sykes-Picot did not draw boundaries of the current Middle East. Well, I think that we need to look at it. I mean, the governor and I have only just discussed this. I need to go away. I need to talk to my government. We need to look at the issue around DNA of the bodies that have not been identified and of the missing. And we need to sit down with the governor of Halabja and agree, and indeed with the government of the regional government of Kurdistan and the government of Iraq, and agree how we can best do this, because it is clearly not a good position to be in where you still have unidentified bodies. So there is a clear humanitarian requirement to do this. لا راستي أو كيسة لباري مناقشة هستا أو كيس دانيشين لقل حكومة بريطانيا وهروها لبربساني كي حكومة هذه بكرتانيش لسه بتمناقشة كين هم بو أو أو ترماني كي دوزران أو نازاني كين بس شو نكان وروها بوم دلاني ونبوجلها ماكات. Well, I think, as I say, all we can do is to observe and to make clear our own position. And our own position is that now is not the right time to have a referendum. With the war against Daesh not yet concluded, with Daesh still fighting in Mosul and still being a threat to Iraq, all of Iraq. And also, I think that, as I said earlier, that any referendum here has to, in our view, has to be agreed with Baghdad. لو بيشتري شو لراسيا الاستنجام هر برسبراندوم اكثر كنت نائبت تكا لاستشاري داعش هورش داعش بردوم لنا مستفاسش وهر رفراندوم يقرب السكاب بيسترازيين بغير لقبل